لەناو بازاری شەقڵاوە و دەزانن ئێواران زۆر قەرەبارغ دەبیتن گەشتارێکی ئێجگار زۆڕوو تێدەکات پڕە لە هەموو جۆرە خواردنگەیەکی لێ هەموو جۆرە خواردنێکی لێ لێرە کولێرەم دیت لەگەر چای سەر ڕەژووی زۆر خۆشەوەرن لەگەڵم. سەلام عەلەیکوم. دانیشم کولێرەی خۆش بخۆم لەگەر چایەکی گرم. مێزەکیش بیرمە پێش. هونا خوار باش بێت. زۆر خۆشە زۆر خۆشی هەیە. چایەکی خۆش دەستەکان خۆشبی کاکە سوپاس. هەر بەجددی چایە و کولێرە زۆر خۆشە. ئێرە شوێنی عائیلی شێ دەتوان بێن لە خۆتان لێرە دانیشن. چا ژیانی ئەو پیارە گچکۆکانە. ئای وەڵڵا دەست خۆش سپاس. ئەی ماشەڵڵا ئەو کولێرە خۆشە. چایەکەم تەواو کرد دەمێ زیاتر بگەڕێم لەناو بازاری شەقڵاوە هەرچەند دنیا کەمێک تاریکتر داهاتووە لەبەرەوە خۆم درەنگ هاتم بۆ شەقڵاوە هەروەکو دەزانن کە شەقڵاوە ئێواران خۆشترە و خەڵک ئێواران زیاتر لەناو بازارەکەی دەگەڕێ و پیاسە دەکا و گەشتیار ئێواران زیاتر سەردانی شەقڵاوە دەکەن بۆیە منیش کەمێک تاخیرتر هاتم تاوەکو ئەو کەشە جوانە لە قیسە خۆم دەدەم بەردەوام دەبم لە شەقڵاوە وێژ بینەرم بکەم.